کردنەوەی داگیرکاری و ڕێگری کردن لە سەم و سەرکوتکاری راپەڕینیان بەرپا کرد و لە شاری ڕانیەی دەروازەی راپەڕینەوە گڵپەی شۆڕش هەڵگرسا و بوو بە هەوێنی ئازادکردنی تەواوی شارەکانی کوردستان بە کەرکووکی قودسیشەوە. لە ساڵیادی ئەو راپەڕینە پڕشکۆێش ژمارەیەک پێشمەرگەی دێرینی بەشداربووی راپەڕینەکە ئامادەکاری و بەسەرهاتەکانی ئەو ڕۆژە مێژوویە دەگێڕنەوە. ئاگاداریەک لە زناکۆوە بۆ ئازاد 1600 برادەران ئاگادار بکەنەوە، حەوتی مانگ زەماوەند بکەن. گەلی کورد بە درێژایی مێژوو لە ژێر هەڕەشەی داگیرکردندا بوو. زۆری شەوەڵدراوە بە یەکجارەکی مێژوو زمان و کولتور و فەرەنگی بسڕێنەوە. هەر بۆیە بە درێژایی مێژوو گەلی کورد خەبات و تێکۆشانی دژ بە داگیرکەران کردووە بۆ ئەوەی ڕزگاری ببێت. یەکێتی نیشتیمانی کورسان وەک هەڵگرسێنەرەوەی شۆڕشی نوێی گەلەکەمان کە تاکە ئامانجی ئەوە بوو کورد بگەینەتە کەناری ئارامی، ئەمجارەیان جیاواز لە جارەکانی دیکە پلانی تۆکمەی دانا بۆ ڕاپەڕین و نەخشەی ڕاپەڕینی کێشاو. یەکێتی بوو بە ئەندازیاری ڕاپەڕین و وەک سروشتی هەمیشەیی خۆی بە پاڵپشتی هێزەکانی بەرەی کوردستان و کۆمەڵانی خەڵک ئەو ئەرکەی جێبەجێ کرد. ئەوە بوو لە پێنجی سەی ساڵی 1991 ڕاپەڕین لە شاری ڕانەیەوە دەستی پێکرد و بوو بە هەوێری دروزبوونی بەرەی کوردستانی و سەرەتای دەستپێکردنی ژیانێکی نوێ و ئەزموونی حکومڕانی کوردستان. سەرکردایەتی سیاسی کورد بە تایبەتی یەکێتی نیشتیمانی کوردستان دوای ئەو شەڕەی کە کوێتوانە بەرنامەیەک دانرا بۆ ئەوەی ڕاپەڕینی خەڵکی کوردستان. بەتاکید دەوری یەکێتی و یان سەکردایەتی سیاسی کورد پەیوەندی کرا بە ڕێکخستنەکانی ناو شارەوە، پەیوەندی کرا بە بەرنامەیەکی تۆکمە و کارە دانرا بۆ ئەوەی کە ڕاپەڕین دەست پێ بکات. ڕاپەڕینش بە خۆتان بینین لە دەروازەی پشتدەرەوە ڕاپەڕین دەستی پێکرد، ئەوە بۆ سەرەتایەک بۆ ئەوەی کە لە سەردەم شوێنەکانی دیکە خەڵکی بە شەرەفی کوردستان ڕاپەڕن و ژیەم دیکتاتۆریەتەوە. ئەوە توانرا لە ماوەیەکی کورد تا گەیشتە کەرکووکی خۆشەویستی خۆمان بە بەرنامەیەکی تۆکمە و باش لە سەردەم شار و شارۆچکەکان ئازاد کران، بەڵام ئەمە پێشووتر ئامادەکاری بۆ کرابوو. بەشداریکردنی یەکێتی و جۆشداری ڕاپەڕینی بەهاری ساڵی 1991 هێندەی دیکە بنکەی جەماوەری یەکێتی فراوانتر کرد و کۆمەڵانی خەڵکی کوردستان ئومێدیان لەسەر ئەوی هەزاڵ چنی بۆ ئەوەی لە زوڵم و زۆری بەعس ڕزگاریان بکەن. یەکێتیش لە ئاستی ئەو متمانەیە بوو لە ئەنجامدا کوردستان ڕزگار کرا. ژمارەیەک پێشمەرگەی دێرینیش کە بەشداریان لە ڕاپەڕینەکەدا کردووە لە ڕێگەی مایکی کەناڵی ئاسمانی کەرکووکەوە ئامادەکاریەکانی ڕاپەڕین دەگێڕنەوە. ئەو سەرکەوتنانەش هەموو لەسەر دەستی هێزی پێشمەرگەی کوردستان و خەڵکی کوردستان بەدەسات، هەروەک چۆن ئێستاکە کە هێزی پێشمەرگەی قارەمانی کوردستان لە بەرەکانی جەنگا دژی داعش ئەجەنگێن و ئەر ئەو پێشمەرگانە توانیان نەوە بە نەوە کە دروست بکەن و ئێستاکە ئەم زیلە تازانە کە بتوانن ئەو بەرهەمانە هەم درێژە ئەم ئیدامەی پێ بدەن و هەم بتوانن بۆ خەڵکی کوردستان باشترش بەرهەمەکە بەدەست بێ. و ئەم بێگومان ئەم سەرکەوتنانەش بە خوێنی دەیان قارەمان و تێکۆش شەر و هاوڕێی خۆشەویستمان بەدەست هات کە لێرە سڵاو ئەنێرین بۆ گۆڕی هەموو شەهیدەکانمان و بە کەسوکارشیان ئەڵێن شۆڕش تا ئێستا بەردەوامە و تا ئێستاکە هەموومان لە سەنگەراین بۆ ئەوەی کە بتوانین تاکو کوردستان ئەگەینین بە دەوڵەتی سەربەخۆی ڕاستەقینەی خەڵکی کوردستان. یەکێتی نیشتیمانی کوردستان جیهازێکی بێتەلی ناردبوو خوارەوە پێشتر ئامادەکاری بۆ کردبوو ئەو بێتەلە ئاگاداری کردینەوە کەوا تەواوەتی خەڵک ڕاپەڕیوە بۆ ئێمەش پێنجی مانگ پەلەماری سەنگەرەکانی پێش خۆماندا هەموو ئەو سەنگەرانەمان کۆنترۆل کرد و ئاڵای سپیان هەڵکرد و تەسلیممان بوون و توانیمان بە چەند سەیارەیەک بەناو سوپاکەی عێراقا بەناو بازگە و سەیتەرەکانی شاری وێرانی قەڵادزە و سەنگەسەر و ئەوانەیە توانیمان بە شێلە و هێزەی تیپی 23ی کەرکووک ڕۆژی پێنجی مانگ بگەینە ناو شاری ڕانیە. ڕاپەڕینەکە یەکێتی بەرنامەی هەبوو لە سەرەتای کە عێراق لە ساڵی نەوتەکان لە مانجی ئاب لە عێراقیدا ئەمریکا یەکێتی یەکسەر بەرنامەی ڕاپەڕین دانا کە هێزەکان ساز و ئامادەکە بۆ ڕاپەڕین. ئێمە 30 کەس بین لە بەتالیۆنی 6 هەرمان نامژا بۆ ڕەستی 5 ڕوو لە هەولێر بین هاتنێ زەڵێ لە زەڵێ لە مانگی دوو ئێمە لێ ساز و ئامادە بین لە سەرکردایەتی ئێمە دەست بە ڕاپەڕین کەین. ئەوە بۆ ڕاپەڕینەکان دەستی پێکرد. ئێمە هێزەکان دوو ڕۆژ پێش ئەوە جولانمان پێش پێنجی مانگ بڵێن لە سێ و لە دوو لە دووی سێ و ئەوانە بڵێن نۆت و یەک کە هێزەکانمان هێنایە خوارەوە ڕەتڵەکە بە سەرپەشتی کاکۆسرەت و
حسن کوستانی و اوان بون اوان مسئول رتکمون کاکوسه سرپشتی همون رتکان قولی هولی رکد اما اندانا که حتی رانی بین رانی لرانی بین تواقرنو دوهای بین کوه یکیتی نشتیمانی کردان او هزه یک واقع درستی کردو لناو هناوی جماور و وقت ضرورتشی هنوکهی لدائک بو بو او کاتی که کردستان لو دوخ نخواز راو دابو تا اراده یکیش به هوایی بالی ششاو بسر کردستان دا یکیتی نشتیمانی کردستان جاری چیتر جاری شورشی داو برگی تری نبردی کرده و بدستی کردیاتی داو دسته یک لشورجرانی او کاتی یکیتی نشتیمانیان دام زرندرو دواتری شورشی نوی گلکه مانیان حل گرزندو لر راپرین مزنکی سالی 1991ش که اندازیاری بو رولی برچاوی جرابو ازاتنی شهر و شهرسکانی کردستان بشاری کرکوکی شوا شفان محمد کانالی آسمانی کرکوک دکتر فاطمه سوم سرکوماری عراق با بونه راپرین مزنکی اداری سالی 1991